لە هەرێمی کوردستاندا 33 پڕۆژەی بەرهەمهێنانی هێلکە هەن کە توانای بەرهەمهێنانی ڕۆژانەیان 14,000 کارتۆنە، ئەمە لە کاتێکدایە پێویستی ناوخۆ 7000 کارتۆنە ڕۆژانە. ئێرە کێڵگەی پەلەوەری سیروانە لە هەڵەبجە، لە ڕۆژێکدا نزیکەی 100,000 هێلکە بەرهەم دەهێنێت کە پڕۆژەکە هێشتا لە قۆناغی سەرەتادایە. ئێمە بۆ ماوەی 2 ساڵە و بەردەوامیش لەم پڕۆژەیە ئەکەین و بۆ ماوەی مانگێکە دەستمان کردووە بە ئینتاج بەرهەمهێنان. لە ماوەی ئەم مانگەیە ئێمە ڕۆژانە نزیکی 100,000 هێلکەمان هەبێت بۆ بازاڕەکانی کوردستان. ئێستا 10% پڕۆژەکەمان کەوتۆتە کار، هەر 2 مانگ جارێ 10% تر ئەکەوێتە بەرهەمهێنان. وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو ئاماژە بەوە دەکەن، بەرهەمهێنانی هێلکە لە هەرێمی کوردستان 50% لە پێویستی ناوخۆ زیاترە، ساڵانە 919,800,000 هێلکە هەناردەی دەرەوە دەکرێت. بەپێی ئەو ئامارانەی لەبەردەستایە، خۆشبەختانە هەرێمی کوردستان گەشتۆتە ئاستێک کە لە ئیکتیفای زاتی یا لە ئیکتیفای ناوخۆیی هەرێمی کوردستان بەرهەمی هێلکە زیاترە و بەشێک لەو بەرهەمە هەناردەی شارەکانی تری عێراق ئەکرێت. پێداویستی کێڵگە پەلەوەرییەکان لە وڵاتانی دەرەوە هاوردە دەکرێت، هاوکات پێداویستیە سوتەمەنیەکانیش خۆیان دابینی دەکەن، ئەمەش وای کردووە نرخی هێلکە جێگیر نەبێت. نرخی هێلکە وەکو بۆرسەی عالەمیە، نرخی هێلکە با بڵێین ئێمە هێلکە نەتیجەکەیە کە دەرەچێت، دوا بەرهەمە، پێش ئەوە چەند هۆکارێک هەیە کە ئەچێتە ئەوەی کە هێلکەکە دروستکە. یەکەمیان کە لە 80% با بڵێین مەسرەفی هێلکەکەیە، کۆستی هێلکەکەیە، عەلەفە، ئالیکە. ئێستا حالیەن ئالیک 25% بۆ 30 چۆتە سەر لەم دەقەیە، باشە بە دۆلار کە بیکەی بە دینار، کە هێلکە بە دینار ئەفرۆشرێت، 20% تریشی بۆ ئیزافە بکە. و ئێمە وەکو کارگەیەکی تر نیت کە بتوانین ئینتاج ڕاگرین، مریشکە و هێلکەکە هەر ئەکات، هەر ئەبێ ئالیکەکەی پێبین، ناتوانین ئینتاج کەم کەینەوە لەگەڵ ئەوە. بۆیە ئێستا حالیەن ئەم دەقەیە فەرقێک چۆتە سەر کارتۆنێک هێلکە، یعنی لە چاو مانگێک لەمەوە پێشە هەموو تەبەقێکەکە 500 دیناری چۆتە سەر. بەپێی ئامارەکانی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاوی هەرێم، ئێستا وزەی بەرهەمهێنانی هێلکە 2,918,577,100 هێلکەیە ڕۆژانە و لە هەرێمی کوردستاندا 2,520,000 هێلکە لە پێویستی ناوخۆ زیاترە و بەشێکی ئاراستەی ناوەڕاست و باشووری عێراق دەکرێت. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.